هیچ کەسێک نییە سەیری ئەم بەرنامەی بکا من بڵێم مناڵەکەم لاواز نیە ئیلا لاوازە ئەو بەڕێزاڵێ مناڵێکی من هەیە لە بواری ئینگلیزیا لاوازە کەواتە تەرکیز بکە سەر ئینگلیزی ئەو بەڕێزاڵێ کاک تۆر مناڵێکم هەیە لە بواری عەرەبیا زۆر لاوازە کەواتە لە بواری عەرەبیە چۆن کەلیماتی عەرەبی لەبەر کا چۆن عەرەبی جڵفەی باش بێ ئەو بەڕێزاڵێ کاک تۆر من مناڵێکم هەیە بەڕاستی بەشێکی هۆکاری خراپ بوونی دەست و خەتی ناشرینە کەواتە بەهێزی کە لە دەست و خەت و لە خۆشنووسی و تەرتیباتە ئەو بەڕێزاڵێ کاک تۆر من مناڵێکم هەیە سبحان اللە پخی لێکە سەرەکەی دەسەکاتە گریان بڵێ هەڵسە دەسەکاتە گریان ئەڵێ ئەو شتەم بۆ بڵێ دەسەکاتە گریان متمانەی بە خۆی نییە خۆی بە لاواز ئەزانێ ئەوە بینەرە بۆ من بە قوربانێ بم ئەزانم چۆن بۆ چاکەم خولی گەشەپێدان و خولی پەروەردەکردن و خولی بەقوەتکردن و خولی بەهێزکردن و خولی پێ بەهێزکردنی کەسایەتی و ئینجا قسەی پێ دەڵێین و سیمیناری پێ دەکەین و کۆڕی پێ دەکەین و سەردانی شوێن و تەرتیبات نەخێر بە عەکسەوە ئەو خوشکە بەڕێزاڵێ دکتۆر مناڵێکم هەیە بوومەتە پەن بەدەستیەوە یەک مسقاڵ تەماحی نییە ئەڵێ 51ی هێنا وتێتی خوا نەیبڕێ دەرەجەکشی زیادە 51 هیچی نییە تەماحی نییە ئەڵێ بەو بێ 49 بێنە بۆی بۆی کەن بە 50 ئێمە بەڕاستی تۆ خۆت دیقەت بدە ئەمە بۆ ژیان زۆر مشکلێ فاشلە بێ ئەمە دوایی ژن بەدەستی ئەبێتە پەن ئەڵێ دکتۆر 300 هزار معاشێتی 300 فلسی تر پەیدا ناکە ئەڵێم بڕۆ ئیشێ تر بکە بڕۆ دوکانێ بکە بڕۆ لەگەڵ کاکەتا ئیش بکە، بڕۆ هاوین ئیش بکە، بابە خەڵک هەیە کە ئێستاکێ لەم قس لەم مەجلیسەیا باسی دەکەین، خەڵک هەیە ئەڵێ کاک تۆ پیاوەکەم مامۆستایە، ئەڵێم ئێ؟ ئەڵێ دوکانێ لە بەردەمی ماڵی خۆمان هەیە هی براکەیەتی، نەفەرێکی هێناوە 300 400 هەزارێ داتێ مانگانە، ئەڵێم پیاوەکە خۆ تۆ لە مانگی پێنجە و چوار و پێنج هیچت نییە تا مانگی نۆ، دە بڕۆ ئەو چوار مانگە با چوار 400 هەزاری پێ ئەڵێ بۆ چیمە؟ ئەمەنە بێ تەماح ئێڵ وەکتی تریش دیناری گیرفانێ فەتە ڕۆکە وەکی تریش قەرزاری براکانێتی ئەمە زانی بەشێکی چیە بەشێکی بێ لاموبالاتیە کە گرنگی بە نەدانە بە خۆی گرنگی نەدانە بە داهاتوو ئێ بەڕاستی ئەمە بە فیزیا و کیمیا باش نابێ ئەمە بە کۆرس باشە بێت ئەمە بە چالاکی باشە بێت ئەمە بۆ باشە بێت کە حەز و خولیا و تموحی بۆ دروستکەی کاتەوەش خاڵێکی تر کە گرنگ بەڕێزێکی تر ئەو بەڕێزاڵێ کاک تۆر من کچێکم هەیە بەڕاستی وەزع شەڕە خەریکی قلیبلیە نامە و نامەکاری و ئەڵێ نامەم پێگرتووە بۆ کوڕێکی نالوتێتی بتخۆم بتخۆم ئێڵێ دکتۆر من بۆ بە حیاتی بە باوکی موتووە بتخۆم تا ئەم بە کوڕیت خرب خەڵک بڵێ بتخۆم ئەڵێ دکتۆر جان نامەم پێگرتووە ئەسەرەکەم جوابی نردوو بۆ کوڕەکە وتێتی چی کەی بێ لەم زیندانە نەجاتم دەی زیندان یعنی وەرە لە ماڵ باوکم نەجاتم دە لەم زیندانم ئێمە ئەمە چییە مانەیەم کچە لاوازە مانا ئەم کچە لاوازە یان دەروونی نائاسوودەیە، کێڵێ پێویستی بە دکتۆری دەروونی نییە، یان کۆرسێکی پەروەردەی باشی ئەوێت ئەوەنە خۆی بە زەعیف نەزانێ، ئەوەنە بۆڵە بۆڵ نەکات، ئەوەنە بۆ نموونە کەواتە ئەمەش گرنگە ئەم لاوازیە ئەگەر بەڕێزێک ئەڵێ دکتۆر ئەمە قەیچێکە وازی لێ بێن ئاخر ئەمە دوایی ئەمە خۆی ئەوەنە لاوازە ئەگەر کوڕێک وازی لێ بێنە خۆی ئەکوژێ. ساڵی داهاتوو نامە و نامەکاریەکە گەر کوڕەکە ئاڕێکی بداتێ و بۆ نمونە ڕەفزی بداتێ کەواتە لەوەچێ خۆی بکاتە ژێر سیارەکە یان حەب بخوا کەواتە دەبێ لە ئێستەوە بەهێزی کەی نەخێر بەعەکسەوە ئەگەر دەرەجە نەهێنێ لەوەچێ بیر لە خۆکوشتن کاتەوە کەواتە ئەوە بەڵایەکی گەورەیە من چی بکەم لەوەی کە مناڵەکەی تۆ بۆ نە لە فیزیا و کیمیا زەعیفە بەس لە لایەکی ترەوە لاوازە بەڕاستی دەبێ هاوینان ئەو سێ چوار مانگە دایک و باوک مشوری بخۆن زۆر باش و چاک و مەزبوتە خاڵێکی تر کە زۆر گرنگە خاڵی پێنجەم ئەویش ئەوەیە کە لە کتێبە زانستیەکانا خوێندومەتەوە لەسەرەویش ئەوەیە کە بریتیە لە work ئیش جارانی هەمان بوو من لەم بەرنامەیە دەڵێم ڕێز و خۆشەویستیم هەیە بۆ دایک و باوکم ئیش نییە بە منیان نەکردبێ قازانجم کرد بەڵێ لە گوڵە بە ڕۆژە فرۆشتن و ئاو فرۆشتنەوە بیگرە هەتا جایبی سیارە هەتا شاگردی مامەم حەسیب کە حەی لە حەی سناعی ئیشمە کرد خوا عافوی کا ئیستە نەماوە بۆیشە باسیەکەم ئەوە باسی واقعی ژیانی خۆمەکەم هەتا تیجارەتی ئێران و بۆ نمونە عێراق هەتاوەکو بۆ نمونە فەلاحەت هەتا شوانی هەتا شت فرۆشتن هەتا ئەشیای کارەبایی فرۆشتن هەتا ئەوەی کە باوکم ئەچوو لە بەغا وەختە سەدام هێشتاکە مابوو گۆڕ بە گۆڕ بێت ئەشیای سەیارەی ئێنا و من ئەم ساغمە کردەوە بڕۆ بۆ هەموو شتێک ئەوە هیچ ئۆیسە بیرم کەوتەوە ئیشی مەتعام خەبیر بووم لە کەباب و لێزار بووم لە کەباب و جگەر و تکەی مریشک و بۆ نا بۆ نا بۆ ئەوی کە ئێستە ئەگەر ئەگەر حکومەتیش تەعینم نەکا ئیشێک بزانم پیشەیەک بزانم ئەگەر وەر شەهادەکەشم حکومەت وتی بڕۆ خواحافیز بڵێم سەد جار خواحافیز تۆ خواحافیز بە منەکەی من سەد جار خواحافیزی بە تۆکەم بەشی ئەوەم هەبێ بۆ ژیان فێر بم ئێ تۆ ئەمانەی کە باسم کرد بە هەر یەکێک لەمانە توانم دوو دینار پەیدا کەم بۆ خۆم و ماڵ و مناڵم بەس گەنجە ئێستا تەلەبەی زانکۆ هیچ نازانێ. بێجگە لەوەی مۆبایل و ئاوا قژی دەفتەری لادا و جار جار جێڵی لێدا هیچی تر نازانێ. بە جدی نازانێ هێلکەوڕۆنێک لێ بنێ، نازانێ تەماتەیەک سوورەکراو بۆ خۆی بکا، نازانێ تا بازاڕەکە بڕوا لەگەڵ دایکیا ئەڕوا خۆ خۆتان بینن هەندێ کچ نازانێ مەعامەلەی تەنورە و قەمیسەکەی خۆی بکات. ئێمە چۆن ئەتوانێت لەگەڵ ژیانا قوڕ بەسەری خەستوویەکی تووشە بێت حەودەئینە وەکۆڵێت حەودەمە وەکو ئەڵێت.